لەو هەوان نەی ناوچەی لازان و مەگوڕاتی و پیرانان وانە قەدیم چ باو بوو ئەوەنێ بە گوڵمەزن و پێکەنین دا کوت ئەڵا جا قوربان گۆرانیەکە بۆ بە نێوی حەسەنە بەبە حەسەنە ئەرێ وەڵا حەسەنە داوتمان پێدەکرا شەو داوتمان پێدەکرێت حەسەنە یەکێک لەو گۆرانی ئەسیلانەی کوردیە بەڵام بابڕەکە وڵای پێمابێ فۆلکلۆر و کەلتوری کوردی وەک خۆی بڵێ بڵێن باشترە چون قەی ناکە کەسێک بە ناعازی دەزانی کەسێک بە خراپی دەزانی کیفی خۆیەتی بەڵام ئەسیلەکەی چۆن ئەوای بڵێین زار بە زار سینە بە سینە ون ڕڵا قوربان بڕەکم ببینمەوە دیکە لە بیریشم نما بێ داوا لە ساسکە دەکەی سخەی نەکەی بێژن و بێ ماڵ و ڕەبەنە ئای بە ماڵم حەسەنە بێژن و بێ ماڵ و ڕەبەنە هەی بە ماڵم حەسەنە مانگای دۆیان دێڵە سەنە هەی بە ماڵم حەسەنە بارە بەریان جوجەڵەنە هەی بە ماڵم حەسەنە تێڕ و جەواڵیان سەوەنە هەی بە ماڵم حەسەنە قاب و کەشیان کەلارەنە هەی بە ماڵم حەسەنە دێخونەکەی داوێک بەنە هەی بە ماڵم حەسەنە وەک دایکی دەشێ جینگەنە هەی بە ماڵم حەسەنە ئای شۆرباوەکەی چەرمە قەلە هەی بە ماڵم حەسەنە دێخونەکەی داوێک بەنە هەی بە ماڵم حەسەنە ئەگەر لە حواڵی دەپرسی هەی بە ماڵم حەسەنە سەگی دە حەڵباڵی تسی هەی بە ماڵم حەسەنە بەزگەی چێرە و بە بیست برسی هەی بە ماڵم حەسەنە بێژن و بێ ماڵ و ڕەبەنە هەی بە ماڵم حەسەنە مانگای دۆیان دێوەرسەنە هەی بە ماڵم حەسەنە قاب و کەشیان کەلارەنە هەی بە ماڵم حەسەنە پورە خەجێ دێ بەپەلە هەی بە ماڵم حەسەنە شۆرباوەکەی چەرمە قەلە هەی بە ماڵم حەسەنە بێژن و بێ ماڵ و ڕەبەنە هەی بە ماڵم حەسەنە بێژن و بێ ماڵ و ڕەبەنە هەی بە ماڵم حەسەنە دووبرای هەنا دەڵێی سەنە هەی بە ماڵم حەسەنە دووبرای هەنا دەڵێی سەنە هەی بە ماڵم حەسەنە هەرمیژی کاکەس کاکەوە حەسەنە ئەگەرمیش ببینم نەباد چونکە زۆر زۆر لە مێژە من دانەری نیمە من هەر لە زاری ئەو وێژەرانە گەورانەی کە قەدیم خویان لەوانەوە فێر بوومە ئەگەر کەمو کەسری شەبێ بە گەوری خویان دەمان بوو